بەڕێزان سڵاوتان لێبێ سوپاس و دەستخۆشی بۆ هەموو ئەو گەنجە بەڕێزانەی کە زۆرماندوو بوون تا توانی وێنە ئەم دیدارە ئەنجام بێن ئێمەش لە خزمەتی ئێوە بین خوێندنەوەی کۆمەڵناسی بۆ ژیانی سەروەرمان پێغەمبەر سەلام و درود و سەلامی خوای لەسەر بێ مێژوویەکە خۆی بۆ خۆی و تەفاسیلی زۆرە لەبەرەو کاتەی بۆمان تەخسیس کراوە لەو کاتە بتوانین خزمەتی بە جەنابتان بکەین من لە کۆچەوە دەست پێیەکەم لە سەردەمی پێشەوە عمەری کوڕی خەتاب مەجلیس کۆ ئەبنەوە گفتوگۆ ئەکەن کام لەم حەدەسانە بکەن بە مەرجع بۆ ئەوەی ساڵی مسلمانان دیاری بکەن لەدایکبوونی پێغەمبەر سەڵا عەلەیهی وسەلەم یان وەفاتی یان کۆچی بۆ مەدینە ئێمەش ئەزانین پێش کۆچی مەدینە کۆچی تر هەبووە کە دەرچوونی مسلمانان بۆ دەرچوونی پێغەمبەر بۆ سەڵا عەلەیهی وسەلەم لە مەکە و گەڕانەوەشی بووین بۆ یە یەکەم پرسیارم گرێدانی سەری ساڵ بە کۆچەوە ئەمە خۆی ڕاوەستانێکی ئەوێ لە سەری 1400 ساڵ لەمەو پێش دوای سەردەمی عومەری کوڕی خەتابیش پێشەوامان عوسمانی کوڕی عەفان هەر مەجلیس ئەگیرێتەوە هەمان ئیتیفاق لەسەر ئەکرێ کە کۆچی سەروەرمان پێغەمبەر سەڵا ئەڵەیهی وعەلەیهی وەسەلەم بۆ مەدینە گرێ بدرێ بە دیاریکردنی ساڵەکەوە پرسیارکردن لەسەر ئەمە باشە لە ڕووی دەرونی و لە ڕووی ڕۆحی و لەڕووی سۆزداریەوە لەلا شعوری ئینسانی باوەڕدارە ئەم گرێدانە بە مێژووی ئیسلامیە چی ئەگەینێ بۆ ئێمە ئەم پرسیارە لە خۆمان بکەین ساڵانە ئەم یادکردنەوە و گوزەرکردنە بە کۆچە جیل بۆ جیل نەوە بۆ نەوە سەد ساڵ بۆ سەد ساڵ چی لە ئێمە بە زیندی ڕائەگرێت لە کاتێکا زانین کۆچ سونەتێکی ژیانی ئینسانە هەروەها چۆن سونەتێکی حەیاتەوە ئێمە کۆچ سونەتێکی کەونیشە غەیری ئینسانیش بە درێژایی ساڵ کۆچەکات لەم کیشوەرە بۆ ئەو کیشوەرە بە پێی وەرزەکان بە پێی ڕۆژەکان بە پێی تەبیعەتی ئەو بنەوەر و گیانەوەرانی کە خوای گەورە خوڵقاندوێتی بۆمان بۆیە بەڕاستی گرێدانی کۆچ بە سەری ساڵی ناومانناو کۆچیەوە خۆی بۆ خۆی مایی ئەوەیە مەڕاوەستین لەسەری ورد ببینەوە تێبگەن لێ چەنەها کتێب و چەنەها محاضراتی لەسەر بدرێت ئەمە خاڵی یەکەم خاڵی دووهام ژیانی پێغەمبەر عەلەیهی سەڵا و سەلام ژیانێکە کە هەموو ئەو تیۆرە کلاسیکی و هاوچەرخانەی کە لە بواری دەروونناسی و کۆمەڵناسی باس لە بوونی ئینسان و بەڕێوەبردنی ژیانی ئینسان و پەیوەندیەکانی ئینسان و پێداویستیەکانی ئینسان و پێکاتەکانی کەسێتی ئینسانەکان چەنێ بردۆزەکان و چەنێ تیۆرەکان و چەنێ ئەزموونەکان پێشەکەون ئەنجا دێیت کە نەتیجەی هەمووی ئەهێنی لەگەڵ وێزگەیەکی ژیانی پێغەمبەر سەڵا ئەڵەیهی وعەلەیهی وەسەلەم بەراوردی ئەکەی ئەزانی ئێشتا پێی ناگات بۆیە سیرەیەکی زۆر زۆر دەوڵەمەنە هەر کەسێ لە بواری دەروناسی و کۆمەڵناسی بتوانێ ئیش بکا ئەتوانێ لەم سیرەیە هەر وێزگەیەکی بوێ هەڵی بگۆزێ بۆ چەنەها چیکاری دەروناسی و کۆمەڵناسی بۆ بکەن من ناتوانم تەرکیزکەمە زۆر سەرخاڵ یەک مقەوم ئیستراتیژی لە کۆچا دەرەکەم یەک بنەمای ئیستراتیژی کە ئەتوانم هەر لەو ئایەتەوە کە لە سوورەتی تەوبایە خوای گەورە لەسەر زمانی پێغەمبەر عەلەیهی سەڵات و سەلام لەگەڵ پێشەوامان ئەبوو بەکری سەدی خوای لێ ڕازی بێ باسی ئەکات کە یەکەم گۆڕاو لەو بنەما ئیستراتیژیە شوێنە باسیەکە شوێن پێغەمبەر سەڵا عەلەیهی وسەلەم بێبەش کرا لە مەکە گوزەری کرد بەسەر غارە غاری حیراءە دوای تا گەشتە مەدینە بۆیە شوێن لە کۆچا گۆڕاوێکی پاشکۆیە یانی ئەکرێ من شوێن بگۆڕم شوێن گۆڕاوێکی جێگیر نییە من دەستی پێوە بگرم چەند جار ئێمە کۆچمان کردووە لە ژیانمانە ئەبێ بزانین کامانەیە ئەوانەی گۆڕاوێکی پاشکۆن یعنی من بە کەیفی خۆم کۆنتڕۆڵی ئەکەم ئەی گۆڕم تەسەرفی پێوەکەم ئاراستەیەکەم لەم بنەما ئیستراتیژیە ڕەگەزی دووهەم کە هێت بە ڕێزان ژمارەی بەشەرەکانە کە لێرە یەکسەر قیادەی کۆچێت پێغەمبەر عەلەیهی سەڵا و سەلام خۆیەتی لەگەڵ نزیکترین هاوڕێ تەوزیعکردنی مەقامەکان کە پێڵن پێگە کۆمەڵایەتیەکان لە بینی ئامۆزایەکە کە پەیوەندیەکە پەیوەندی خوێنە لەگەڵ هاوڕێیەکە کە پەیوەندیەکە پەیوەندیەکی هاوڕێیەتی و هاوشانی کردنی بیر و قەناعەت و پێکەوە ژیانە بۆ مەقتەعێک کە بە وێنەیەک ئەیبینین پێشەوامان عەلی کوڕی ئەبی تالیب لە جێی دائەنیشێت لە جێگەکەی پاڵەکەوێت بۆ ئەوەی دوای قەرزەکان و یا ئەو مەعامەلاتانەی کە سەروەرمان پێغەمبەرێتی سەڵا ئەڵەیهی وعەلەیهی وەسەلەم بۆ ئەوەی هەمووی دەبرکات
ئەی بەدرێژایی ئەم ڕێگەکی هەڵبژێرەی لەگەڵی بێ نزیکترین هاوڕێی وەی پێمانەڵێ لە ڕوانگەی سیرەی سەروەرمان هاوڕێ چ پێگەیەکی هەیە لە ژیانی ئێمە چەند ئەتوانین هاوڕێکانمان ئەی هاوڕێیەتی خزمایەتی شایانی ئەوە نیە قسەی لەسەر پێشکە پەیوەندی خوێنە ئەی هاوڕێیەتی چ ئیستیخلارێ بە کۆمەڵگا ئایە چەند ئێمان پارێزیە لەبارە دەرونیەکان چ داینەمیکیەتی بە کۆمەڵگا ئایە چۆن کۆمەڵگاکان بەرەو ئاوێتە بوونەبا چۆن پارێزگاری لە پەیوەندیەکانەکە چۆن یارمەتیمان ئەیە تەمەن بین بە پەیوەندیەکانمان ئەگەر سەیری کەن هەر لە ژیانی خۆیانە کە جێگیر ئەبێ لە مەدینە ئەگەر قۆچێ بکەن هاوڕێکانی خێزانە وفات کردووەکەشی لە بیرە بەشەکانیان بۆدانێ بۆیە هاوڕێیەتی لە ڕووی کۆمەڵناسیەوەکەی ئێمە زۆر جار تەرکیزەکەینە سەری پێگەیەکی یەکجار جیاوازی لای پێغەمبەر هەیە صلی الله علیه وسلم ئەمە دووهەم ڕێگەزە لەم بنەمە ستراتیجیە کە ئەمیش گۆڕاوە عەدەدەکە گۆڕاوە لەم کۆچە دوو کەسن ئەی لە کۆچەکانی ترا چەنن زۆرن بۆیە چەنێ عەدەد زۆر بێ ئەوەنە مەجال هەیە بڵێن کێ سەرکردەیە و کێن ئەوانەی جێبەجێکارن هەرێکیان ڕۆڵێک و ئەرکێکی جیاوازی هەیە لەم کۆچەیە ڕێگەزی سێهەم کە زۆر زۆر گرنگە ڕێگەزی فیکر و ئایدیا و عەقیدەیە کە ئەمەیە ئەو گۆڕاوە جێگیرەی کە هەموو گۆڕاوەکان لە هەر کۆچێکا بێ لە هەر زەمەنێکا بێ لە هەر جیرێکا بێ لە هەر جۆرە ژینگەیەکا بێ کە ئەمەیە گۆڕاوەکانی ترە بابەڕێوە ئەبێ گۆڕاوەکانی تر ملکەچ بن بێ لەمەوەی لەسەر ئەوەی چەنی ئێمە پلانی ستراتیجی دانێن کە ئیسە مۆدەیەتی لەم زەمانە ئەڵێن پلانی ستراتیجی دانێن کەسمان ناتوانین لە ڕێی داڕشتنی عەقڵیەوە زەمانی سەرکەوتنی پلانێکی ستراتیجی بکەین لە جێبەجێکردنە ئەگەر زامنی یەقینبوونی پشتبەستن بە پشتبوونی خوای گەورە بەشێک نەبێ لە پلانی ستراتیجی لەبەرەوە لەم ئایەتە پیرۆزە کە باسی مەعیەتی خواکە مەعیەتی خوا کە باسکرێ مە ئایەتە ئاماژەیە بۆ بوونی یەقین لای سەروەرمان و پێشەوامان پێغەمبەر و ئەبوبەکر صلی الله علیه وسلم خوای لێ ڕازی بێت ئەم یەقینە بە مەعیەتی خوای گەورە ئەمەیە ئەگین هەموو ئەو ڕێوشوێنانەی لەم کۆچە پلانی بۆ دانراوە جێبەجێکرا هەمووی سادەیە ئەگەر بەراوردی بکەی بە ئێستا بەراوردی بکەی بە پلانە ستراتیجیەکانی ئێستا کەی بە چەنێ وردەبینەوەتیە ئەی کامەیە کە پشتی شێری بەرەکەوێ لەسەر خستنی کۆچە پشتبەستنە بە خوای گەورە تەحویلکردنی یا حواڵەکردنی بەعدە ڕۆحیە مەعنەویە نامادیەکەیە و تەسلیم بوونە بە خوای گەورە و یەقین بەچی یەقین بە پشتیوانی خوای گەورە بۆیە هەر لە سیاقی ئایەتەکە کە فەرمی ئین الله معنا کە مەعیەتەکە تەئکیدەکا بە یەقینەوە سەروەرمان ئەنجا خوای گەورە ئەفەرمێ فەئەنزەل الله سەکینەتەه عەلەیه و ئەیەدەه دوای ئەوەی ئەگەر تۆ یەقینی بە مەعیەتی خوا نەبێ چاوەڕوانی پشتیوانی خوای گەورە نابێ بکەیت ئەی یەقین بە مەعیەتی خوای گەورە سەد دەرسەد پلانە بۆ سەرەخە ئەگەر پلانەکەمان ستراتیجی بێت بۆیە ئەگەر بێم لە ڕوانگەی کۆمەڵناسیەوە بڵێم ئەڵێم لە یەکەم ڕوودە یەکەم دەقەوە کە سەروەرمان عەلەیه سەلاة و سەلام پلان دا ئەنێ بۆ کۆچ تا ئەو کاتی ئەگاتە مەدینە چەند وێستگەیەکی تیایە هەر وێستگەیەکیان بنەمایەکی ستراتیجی تیایە کە ڕەگەزە پێکهێنەرەکانی جیاوازە و ئەتوانیت لەسەر هەر یەکە لەمانە چەنەها محاضەرات و کتێب و چەنەها ڤیدیۆ و چەنەها سیناریۆی هات بینا بکرێت و ئەتوانی لە ڕوانگەی ئەمانەوە بیبە خاوەنی کوێری خۆت بۆ پلاندانانی ستراتیجی کە پلاندانانێکە تەواوکارە یعنی متەکاملە هەم ڕووە مادیە واقعیە کۆمەڵایەتیەکەی ئەگرێتە بەرچاو هەم ڕووە مەعنەویە دەروونیەکەی من کە ڕەبتە بە خوای گەورە و یەقین بە مەعیەتی خوای گەورە لەگەڵمانە بۆ من لەوە زیاتر ناڵێم زۆر زۆر سوپاس